ڤاکسینی کۆرۆنا گەیشتووەتە هەڵەبجە کەس ناچێ بیکوتن. دکتۆر ئازاد مستەفا بەڕێوەبەری تەندروستی هەڵەبجە دەڵێ زۆر جێی سەرسوڕمانە، تەنانەت پزیشک و کارمەندی تەندروستیش نایەن بیان کوتی کە ڤاکسین نەبوو. خەڵک هەموو گلەییانەکردەیان وت بۆ نامان کوتن ڤاکسین بۆ ناگاتە هەڵەبجە. ئێستا کە هاتووە هیچ کەس نایە لێی بێت. بەگوتەی دکتۆر ئازاد مستەفا، هۆکاری ئەم دوورە پەرێزیە ترسێکی نالۆژیکیە تووشی خەڵک کراوە. فەیسبوک چی و ئاکاونت و سایت و شت هەر لە خۆیانەوە ئەڵێن ئەم ڤاکسینە خەتەرە، لە خۆتانی مەدەن. بەڕێوەبەری تەندروستی هەڵەبجە دەڵێ ئەم قسانە ڕاست نین. دەبێ هاونیشتیمانی لە سەرچاوەی زانستی و پزیشکی باوەڕپێکراو ڕێنمایی وەرگرێ. فەیسبوک چی هەن لە هەموو شتێکە قسە ئەکەن، خۆیان هەڵاقورتێنن، هیچیشی لێ نازان. لە فەیسبوک کەناڵێکی ئاسمانیان بۆ خۆیان داناو، هەندەک فۆڵەوەری کۆڵەواریان هەن، هەرچیان بۆ ئەنووسن. ئەوانیش لە کۆمێنتا دەڵێن زۆر ڕاستە، دەست و خۆش بێ، قسەیە جوانە. ڤاکسین ئێستا گەیشتووەتە پارێزگای هەڵەبجە خۆشبەختانە، بەڵام ئەوەی زۆر جێگەی سەرسوڕمانەوەی کە تەنانەت کارمەندانی تەندروستی و پزیشکانیش نەهاتوون بەدەمەوەی کە ئەم ڤاکسینە بەکاربێن. هاوڵاتیان لە ئەگەری نەبوونی ڤاکسینەکە گلەییانەکرد، بەڵام ئێستا ڤاکسینەکە هەیە، هاوڵاتیان نایەن بەدەم ئەوەی کە ئەم ڤاکسینە لە خۆی بن. ئەمە چەند هۆکارێکی یەکەم ئەو ترسە نامەنتقی کە خەڵک تووشی بووە بەهۆی ئەوەی کە هەندێک لێرە و لەوێ سایت و پیج و ئەکاونت و نازانم لێرە و لەوێ هەندێک ماچی ڤاکسینەکەیان دەرخستووە کە هەندێکیان ئەسڵەن ڕاست نین.